یارمەتێ جەماوەریەکان بۆ لافاو لێدراوان پێویستە، بەڵام ڕێگا چارە یەکجاری لە جێگایەکی ترە. سێڵاوی وێرانگەر بە هەموو هێز و توانایی و مەترسیدار بوونیەوە سەرنجام ئەنیشێتەوە. ئەوەی کە لە لافاو ماوەتەوە نیشانی ئەدات کە لە ڕۆژەکانی سەرەتای ساڵی تازەوە چ کارەساتێک لە ئێراندا ڕوویداوە. ئەو زیانانەی لە خەڵک کەوتوون لە زیاتر لە 20 شار لە 32 ئوستانی ئێران تەنانەت لەگەڵ زیانە مادیەکانی سەرچاوە گرتو لە وێرانگرترین بوومەلەرزەکانی چەندەی ڕابردوشتا شیاوی بەراوردکردن نییە. ئاستی زیان و وێرانیەکانی سێڵاوی ئەم دواییە و دواهاتە مادی و دەرونی درێژماوەی لەسەر ژیانی خەڵک گەلێک واوەترە لە ئاستی زیانە گیانیەکانی سەرچاوە گرتو لا بوومەلەرزەکانی چواردەی ڕابردوو لە ئێران. کاتێک خەڵک بۆ ناو ماڵە وێرانبووەکانیان مەزراپڕ لە قوڕ و لیتەکانیان، ئاژەڵە مرداربووەکانیان، ژێرخانە وێرانبووەکانی شار و دەهاتەکانیان دەگەڕێنەوە، ئەو کاتە ئاستی کارەساتەکە بە هەموو وجودیانەوە هەست پێدەکەن. ئامارە سەرەتاییەکان دەڵێن نزیک بە 30,000 یەکەی نیشتەجێبوون ڕووخاون و یان ئیتر بۆ دانیشتن نابن و 62,000 یەکەی مەسکوونی بەبێ نۆژەنکرانەوەی جددی بۆ بەکارهێنان نابن. تەسفیەخانەکان، ئاوەڕۆکان، سیستمی ئاو، بەرق، مخابرات، پەیوەندیەکان، جادەکان، پردەکان لە زیاتر لە 14 شار و ئاوایی بە تەواوی وێران بوون. ئەمە واتە هەر لە سبەینی کۆتایی هاتنی لافاو ئاوی خواردنەوەی خاوێن لەم ناوچانەدا لەبەردەستان نابن. واتە ئاستی بەهداشت کە بەر لە لافاویش زۆر تەواو نەبوو ئێستا سفر بووەتەوە. واتە مەترسی بڵاوبوونەوەی نەخۆشیە واگیردارەکان هەڕەشە لە خەڵک دەکەن. واتە ئەو ماڵانەی پڕبوون لە قوڕ و لیتە دەبنە ناوەندی مار و مێروی جۆراو جۆر. واتە باغ و مەزرا بە قوڕدا پوشراوەکان بە تۆڕی ئاوی وێران بوویانەوە بۆ کشتوکاڵی بەهارە و هاوێنی ئەمساڵ ئامادە ناکرێن. واتە ئاژەڵداری و شوێنەکانی بەخێوکردنی پەلەوەر ئەو کارگە و ناوەندە کەمانەی بەرهەمهێنانیش کە کاریان دەکرد دادەخرێن و بێکاری دەکاتە لە سەدا سەد. لەوەها بارودۆخەکدا کێ ماڵە وێرانبووەکان بینا دەکاتەوە؟ نان و ئاوی ئەم خەڵکە بەڵا لێدراوانە کێ دابینی دەکات؟ 2200 جادەی شاری و ئاواییەکان وێران بوون، بە سەدان پرد لەبین چوون. تۆڕەکانی بەرخراب بوون. سەرچاوەکانی دارایی بۆ نۆژەنکردنەوەیان لە کوێوە دابین دەبێت؟ بە یارمەتی جەماوەری چەند ڕۆژێک دەکرێت بەسەر ببرێت. هەستی هاوپشتی سەرچاوە گرتو لەم یارمەتیانەوە دەکرێت ئینسانەکان لە یەکتر نزیب کاتەوە، بەڵام جێگای بەتاڵی کەموکورتیە مادیەکان ناتوانێت پڕبکاتەوە. بێجگەلەوە خەڵکێک کە خۆیان بۆ نانی شەو موحتاجن چۆن دەتوانن درێژەی ئەم یارمەتیانە زەمانەت بکەن؟ دابینبوونی بەرق و بەهداشت و سەرپەنا لە توانایی یارمەتیە جەماوەریەکاندا نییە. پرسیار ئەوەیە کە ئایا کۆمار ئیسلامی بۆ قەرەبووکردنەوەی ئەم وێرانیانە دەست بەکار دەبێت؟ حتمەن کاربەدەستانی دەوڵەتی دەڵێن کە لە بارودۆخی گەمارۆی ئابووریدا کارێکی ئەوتۆیان لەدەست نایێت. گۆیا توانای تکنیکی بەرەو ڕووبوونەوەی خێرا لەگەڵ ئەم گرفتەیان نییە. ئەگەر گریمان وەهاش بێت بۆچی دەست لە پرۆژە نیزامیە بێ ناوەرۆک بەڵام پڕ هەزینەکان ناکێشنەوە؟ بۆچی دەست لەو دەخاڵەتگەریە ناوچەیانەی کە بوونەتە هۆی گەمارۆی ئابووری و نە تەنیا هیچ قازانجێکیان بۆ خەڵکی هەژار و بێبەشی ئەم وڵاتە نییە، بەڵکو بارێکی قورسیشە بەسەر شانیانەوە هەڵناگرن؟ لەگەڵ ئەوەدا بڵین با سەرەتا سەبارەت بە دابینبوونی سەرچاوەی ماڵی بۆ نۆژەنکرانەوەی وێرانیەکان قسە بکەین. ئەگەرچی بەراوردێکی تا ڕادەیەك دەقیق لە ڕێژەی وێرانیەکان و
نیاز مادی کن با نوجن کرانوین هشتا کاری که حسن نیا. بلام او براورده سرطایانی که دتوانن لراستی و نزیگ بن لبردستا. لانی زوری رقم کلم باره و لراغین رکانی ناخوی دا بستکرین نزیکه 20,000 میلیارد تمنه. بلام ام رقم کمتره لیکس لسر سی بوجه راگین دراوی رسمی سپای پاسداران ارتشو ناونده امنیتی کانی رژیم. تلویزیونی بی بی سی لا راپورتی که دا کپینجی منگی بفرانباری سالی 1397 بلاوی کرده و لزمان سرچاوی که معتبره و دلی سرجمی بوجه ترخان کراو بو ناونده سرکی نیزامی و امنیتی کانی کمر اسلامی دگات نزیکی 62,000 میلیارد تمنو. اول حالک دایا که به هوی گماروی آبوریو کمبونوی فروشنی نوت ام رقم 16 لسد نسبت به سالی رابردو کم بوتوا. هلبت ام راگندنا رسمیو که های نزانه که ام رقمانه تنیا بشکل راستیه کن. سبارت با توانای فنی و تکنیکی بو قربوی هرچی خیراتری ویران یکانیش درو لگل خلق دکن. اوان نایا نوی همو توانا یکانیان لمبوارد بکار بینن. سپای پاسداران و ارتش گورترین شرکتکانی بیناسازی روشالاتی نیوراستیان لاختیار دایا. دیان پروژه گورو چکولا لآسیا نیوراستیان بری و بردوا. نزیکی همو تورکانی سسازیان لایران جادو اتوبانکان، تورکانی گواسنوی وزو آمادو صاف کردنی مزرکانی کشتو صنعت، لگل اوانه دا بنیادنانی پادگان گورکانی دروس کردنی پناگای برین لا قولای زویده با مصرف نظامی و هیتر. سرجمی ام پروژانا لا موده کی زمانی کرد دا بکرده و درهاتون. بلام لراستی دا اوان نا دلخوازانا یک لسرسی بودجه رسمی دامو دزگاکی خویان با قربوی زیان جماوری کن ترخانده کنو نه همو توانای فنی خویان با قازانجی خلکی زرر دیتو دخنه کار. او تنیا گوشاری خباتی خلکا کهان اوان لا دسلا دین تخواریو او کاد با کنترول کردنی همو سرچاو مادی کانی امولاتا خویان دشن شری ویران یکانو یان ناچار یانده کن بشگلوی کل سروتو سامانی ام خلکو لا برهمی دست رنجو کاری چینی کری کار که بطالان بردو یا نا لخزمت قربو کرنوی ویران یکان دا خرچ کن. کاری گرترین یرمتی بزرر دیتوان لروجو مانگکانی دا هاتو دا دیاری کرنی دا خواز یکانو پرپیدانی خباتا بو دا سپاندنیان بسر رژیم دا.